بەڕێزان سڵاوتان لێبێت بەڕاستی وەزعەکە وای لێهاتووە لە ژیری دەستکرد ئەنی ئەمڕۆ مۆدێلێکی تر دێت لە AI ە سێرکی پاش چەند ڕۆژێکی تر یان پاش چەند هەفتەیەکی تر چەندین مۆدێلی تر دێ پێشکەوتوتر باشتر مهمتر ئەتوانم بڵم ئیتر شەڕەکە وای لێهاتووە ئەمڕۆ تۆ مۆدێلێ دەرکرێ پاش سەعاتێکی تر مۆدێلێکی تر بڵاوکەیتەوە گینا دواکەوی Gemini کە هی کۆمپانیای گووگڵە یەکێکە لە ژیری دەستکردە زۆر تایبەتەکان، سێ مۆدێلی نوێی تری خستە ناو AI ەکەیەوە کە بەکارهێنەر ئەتوانێت بەکاریان بێنێت. تەبعەن سێ مۆدێلی زۆر زۆر پێشکەوتوون کە یەکیان 3.5 Flash Lite ە، دانێکی تریان 3.6 فلاشە و دانێکی تری دەرکردووە بۆ لایەنی کەلێنی ئەمنی و دۆزینەوەی کۆدی هەڵە لە بابەتی سیستم و پرۆگرامەکانە. سێ مۆدێلە نوێکەی Gemini کە active بوون ئێستا ئەتوانرێ بەکار بهێنرێ وەک وتمان 3.6 فلاشە 3.5 Flash Lite ە لەگەڵ 3.5 Flash Cyber کە بۆ بواری coding و هەڵەی ئەمنی بەکارهێنرێ طبعا یەکەمیان کە مۆدێلی Gemini 3.6 فلاشە زۆر زۆر بەهێز کراوە ئەتوانم بڵێم یەکێکە لە مۆدێلە زۆر پێشکەوتوەکان بۆ بابەتی شیکردنەوەی زانیاری و تێگەیشتن لە وێنە و بەڵگەنامەکان کە زۆر بە باشی لەسەر ئەو لایەنانە ئیشەکات هەروەها تێچوەکەشی کەمترە مۆدلێکی تر کە ڕاگەنراوە لەلایەن گوگل Gemini ەوە مۆدلی 3.5 Flash Lite ە کە ئەتوانم بڵم یەکێکە لە مۆدێلە زۆر زۆر خێراکان و تایبەت کراوە بۆ ئەو کارانی کە پێویستیان بە خێرایەکی زۆرە و ڕاستەخۆ بێ وەڵام بدرێتەوە Gemini ئەم مۆدێلێک پەرە پێیاوە سێمیان مۆدێلی پێشکەوتوی Flash Cyber ە کە وەکو منافسێک لە بەرامبەر Claude ا دروستی کردووە یەکێکە لە مۆدێلە زۆر زۆر پێشکەوتووەکان بۆ بابەتی کەلێنە ئەمنیەکانی ناو سیستمەکان و بەرنامەکان بە پێشەوەی تۆ هاکەرەکان دەست بگەن بە سیستمەکە تۆ توانین لە ڕێگەی ئەم مۆدێلەوە چێکی بکەیت ئەمە سێ مۆدێلی زۆر زۆر پێشکەوتون بەڵام لە بیرمان نەچێ نووسیوێتی بەم زوانەش مۆدێلێکی تری 3.5 Pro بەردەست دەخات کە ئەوە بەڕاستی چەندین مواسەفاتی مهمی هەیە هەڵیەگرین بۆ کاتی خۆی کە بڵاو کرایەوە لێسا ئەم سێ مۆدێلە active ن هەموو کەسێک ئەتوانێت بەکاری بێنێ شۆڕشێکی زۆر گەورەیە بەڕاستی ینی ڕۆژ بە ڕۆژە چنە پێشەوە ئەوەی کە بە خەیاڵمانە نایە لە AI ئایا پەرەی پێدرێت و خەڵک ئەتوانێت لە ماوەیەکی نزیکە یان لە چەند هەفتە و مانگی داهاتووە ڕەنگەشتی زۆر چاوەڕوان نەکراو ڕووبا لەسەر AI چونکە ئیتر کۆمپانیاکان زۆر بە فراوانی دەستیان ناوەتەوە بەرهێنان لە AI ئایا ئێستا بازارێکی زۆر زۆر گەرمی هەیە هیوادارم هەموو لایەک سوودی لێوەرگن بۆ بابەتی زیاتر بۆ تەکنەلۆژیا و بۆ AI ئەتوانن follow ی page ەکانم بکەن لە فەیسبوک، ئینستاگرام، تیکتۆک، یوتوب، لینکدئین، تیلیگرام بە ناوی سەربەست نەجمەدین. ڕێزم هەیە بۆ هەموو لایەک، کاتێکی خۆش، خواتان لەگەڵ بێت.